بینەرانی ئازیز لە هەر کوێ کە هەن سڵاوی ئێمەتان پێشکەش بێ بە بەرنامەیەکی دیکەی گرێژنە لەگەڵتان دەبین. ئێستاش چاو لە سەرباز دەکەین و دەگەڕێینە وڵاتان. باشووری کوردستان هەر سادێ مەترسیدارتر دەبێ بە تایبەتەوەی کە لەلایەن دەوڵەتی داگیرکەری تورکیاوە بە ڕێگە خۆشکەری پارتی دیموکراتی کوردستان مەترسیەکانی بەرفراوانتر دەبێت. لەو چوارچێوەیەشدا هێرشەکان و هەروەها دەستدرێژیەکانی پارتی دیموکراتی کوردستان بۆ سەر پارتی کرێکارانی کوردستان و هەروەها هەوڵی لە ناوبردنی پەکەکە دەدات. دەیەوێت پەکەکە لە بەرچاوی هاوڵاتیان و لە بەرچاوی گەل ڕەش بکات و بۆ ئەمەش چەندین ڕێگەی جۆراوجۆر دەگرێتە بەر. هەوڵەکانی تورکیا بۆ هەڵگیرساندنی شەڕ لە هەرێمی کوردستان ڕۆژ بە ڕۆژ زیاتر بە ڕوخساری بەرپرسانی پەدەکەوە دەردەکەوێت. بە فەرمانی دەوڵەتی تورک ڕۆژێک هێزە چەکدارەکانی بۆ دەڤەری بادینان دەنێرێت و ڕۆژێک چالاکوانان دەستگیر دەکات. کۆتا هەوڵیش بۆ هەڵگیرسانی شەڕ هێرشی چەکدارانی پەدەکە بوو لە نزیک گوندی سێگرکەی سەر بە شارۆچکەی ئامێدی لە پارێزگای دهۆک کە تیایدا سێ گەرێلا بریندار بوون. ڕۆژی سیانزی ئەمانگە هێزێکی پەدەکە کە پێکهاتبوون لە پێشمەرگەکانی ڕۆژ لە نزیک گوندی سێگرکێ سەر بە شارۆچکەی ئامێدی پارێزگای دهۆک هێرشیان کردە سەر گەرێلاکانی هێزەکانی پاراستنی گەلهاپەگە و بۆ هۆیەوە سێ گەرێلا بەسەختی بریندار بوون. هەڵگیرسانی ئەم شەڕش لەلایەن پەدەکەوە نیگەرانی و کاردانەوەی جیاوازی لێککەوتەوە. بە گوێرەی زانیارییەکان لە خەڵکی ناوچەکەوە ئەم هێرشانە لە کاتێکدایە سوپای دەوڵەتی تورک لە بارەگاکانیان لە ناو خاکی باشووری کوردستانەوە بێوچان تۆبارانی دەوروبەری ناوچەی مەتینا دەکەن لە سنووری شارۆچکەی ئامێدی. هاوکات بڵاوکردنەوەی ڤیدۆیەک تۆمەتەکانی چەند ڕۆژی ڕابردووی بەرپرسانی پەدەکە بەدرۆ دەخاتەوە کە گوایە گەرێلا لە ئامێدی هێرشی کردۆتە سەر بنکەیەکی ئاساییش. ئەو ڤیدۆیە ئاشکرای دەکات کە لە شوێنی ڕووداوەکە هیچ بنکەیەکی ئاسایشی لێ نییە و پشتڕاستی دەکاتەوە چەکدارانی پەدەکە هێرشیان کردۆتە سەر گەرێلاکان. ناوەندی ڕاگەیاندن و چاپەمەنی هێزەکانی پاراستنی گەلهەبەگە لەبارەی هێرشەکەی ڕۆژی سیانزەی ئەمانگەی هێزەکانی پەدەکە ڕاگەیەنراوێکی بڵاو کردەوە کە تێیدا هاتبوو ڕۆژی سیانزەی ئەمانگە لە نزیک گوندی ڕەشانکێی سەربەناحی زاوێتەی سەر بە دهۆک هێزە تایبەتەکانی پەدەکە بەسەختی دەزڕێژی گولەیان کردۆتە سەر ئۆتۆمبیلێکی گەرێلاکان. هاوکات هەر ئێواری ئەو ڕۆژە لە ناوچەیەکی نێوان هەردوو گوندی کانێ و سەرگەلەی سەر بە ناوچەی ئامێدی کە چەندین ساڵە ئۆتۆمبیلەکانمان لەوێەوە هاتووچۆ دەکەن ئۆتۆمبیلێکیان لەلایەن زرێپۆشە پڕچەکەکانی پەدەکەوە گەمارۆ دراوە و ئۆتۆمبیلەکەیان داوەتە بەر دەزڕێژی گولدا. بۆ هۆیەوە شەڕ و پێکدادان ڕوویداوە و لە ئەنجامدا سێ لە هەڤاڵانمان بریندار بوون کە برینی دوانیان سەختە. هاوکات هەر لە ڕاگەیەنراوەکەدا هاتبوو بڕیاریان داوە بە شێوەیەکی سیستماتیک و پلان بۆ داڕێژاو ڕێگری لە ئۆتۆمبیلەکانمان بکەن و بە ئامانجیان بگرن. لە ماوەکانی ڕابردوودا پەدەکە و سوپای داگیرکەری تورکیا هێزەکانیان بەرەو هەرێمەکانی گەرێلا جوڵە پێکردبوو. هەم لە ناو ڕایگشتی کورد و هەم لە دەرەوە پەدەکە هەوڵ دەدات ڕەوایەتی بدات بە هێرشەکانی دەوڵەتی تورک بۆ سەر کوردستان. هێرشەکەی دوو ڕۆژ لەمەوبەری ناوچەی ئامێدیش کە کرایە سەر هێزەکانی گەرێلا لەو چوارچێوەیەدایە. لەلایەکی دیکەشەوە بەهۆی خۆپیشاندان و ناڕزایەتی هاوڵاتیان و موچەخۆران لە باشووری کوردستان کە باروگوزەرانیان خراپە موچەیان پێ نادرێت و خزمەتگوزاریەکانیان پێشکەش ناکرێت بەرپرسانی پەدەکە کەوتوونەتە تاوانبارکردنی پەکەکە کە گوایە لە پشت ناڕزایەتیەکانی گەلەوەیە. لە بەرامبەریشدا پەکەکە ئەمە بە چاوشەکاری و خۆتزینەوەی پەدەکە لە بەرپرسیاری بەرامبەر بە داخوازی گەل ناوی دەبات. ئەم هێرش و سیاسەتانی پارتی دیموکراتی کوردستان دژی گەل و تێکۆشانی ئازادی لە باکوور ڕۆژئاوا شنگال
مخمور باشور و روشالات روش بروش بر فراوانتر دبنو روایتی ددن به سیاستکانی دولتی ترک بو قر کردنی گلی کردو دو روشی آزادی گلی کردیش دخاتا مترسیوا ام سیاستانی که پارتی دموکراتی کردستان پدک ببورن گرتویتی بر لچوارچوی اوای که زیان به دستکوتکانی گلی کرد بگینه به تایبتی او دستکوتانی لباشوری کردستان وار و روش آوای کردستان هیه جاواز لوی که پروپاگنده و سیاستی جورا و جور براو دبر لسر شنگل که دستکوتی که گوره بو گلی کرد لسر روش آوای کردستان و بو اما چندین رگای جاوازی گرتویت بر لو چوارچویش دا حول داد که اجاو بشوی لناو گلی کرد درست که به تایبتی اوی حولی تومت برکردینی پارتی کرکارانی کردستان پک کده داد با وی که زیانی هی با گلی کرد که لراستی دا عمل چاوی هاولاتیانو گلی کرد و رونه که پک که پارتی که شورشگری کردستانیه سبارد بم هاولانه که پدک برای ویده بعد و هر وحابو اوی هر یک لو پیلالانه پدک حال بوشنده تاوه میوانداری من برگی سکایب کردوه لزینب مراد هاوسروکی گشتی کنکا لدروی ولات لگل منده حوال زینب امکاتت باشو سبارت باو هرشانه پارتی دموکراتی کردستان پدکا بو سر پککا و بگشتی دستکو تکانی گلی کرد نرخاندنی ایوه چیه بو چی پدکا ام حولا داداد دیوید زیان با روش آوی کردستان بگیند یان بگشتی بم حولانه دیوید خوشی لناو برد بله سرتا سلاو روز بو ایو بو همو بینرانی سترک تی وی دیاره کنگره نتوی کردستان لسرتای دسپیکردینی ام آلوزیا که لبینی دو هزی کردی لبینی پارتی کریکارانی کردستان پکک و پارتی دیموکراتی کردستان پدک لسرتای مانگی رابردو دسپیکردو بو کنک کوتا هولو تکوشانکی جدیه و چونکه ل روانگه و سیری او روشکرا که خوتانیش اشارتان پیکرد یعنی اگری رودانی شرکی نخواز راو لدودا دید لبرهندی او رودانی او شرا همو دسکوتا کانی گلی کردو و همو برجواندی کانی گلی کرد هم لناو چکا و هم لسر آستی کردستان و دخات مترسیه و لبرهندی چن هنگاو کی جدی نرا لو باره و بو هیور کردنی روشکا بو زمین ساز کردن بو چاره سر کردنی هرچی کیشه یک هبه لچی آسته که به برگای دیالوگ و گفتگو و لبرهنده خوطانیش لنزیکا و پیدا چونه و تان بو کرد شانده که هم لمرکز و لکنگره نتوی کردستان به سروکاتی هاو سروک که احمد قرموز هروها لگل اندامانی کنک لباشور و هندک لروش آوائش هاتن شانده درست کرا بو چاره سر کردنی او کیشه یا و ریگری گرتن لاغری رودانکی شرکی نخواست راو و لبرهندی اما استدموه اشارت بو چالاکیه بکم چونکه لانجامی او چالاکیه دیار دکوه که یعنیش او خباتا سر سردانکانی ایوه لچوارچیوه اوی که آیا پدکه چه امانجی کی هیا اما دستی دولتانی تری لپشته یعن خوی راست خوام کارانه دکات استاد مبي لانجامي او خباتانا كيران انسان او كيف دلين تابلو كي بو برچاومان روند بيتا واك راو شكل تش استقدايه او امن شيه لو الوزياك هاند دريت ك هبت لسر خاكي كردستان لانجام دا چاوپی کوتنیان به بی استثناء یان دا واکردن بو چاوپی کوتن به بی استثناء لامو له همو هزولاین سیاسی کانی باشور کردستان کرا و همو یان به ارینی و نزیک بون جدا له پارتی دموکراتی کردستان پدکوا بولامی نبو لبو آیا چیه یعنی بو چی هیچ بیانوی کن نبو که بو چی دکان یعنیش قبول ناکن یعنیش قبول دکان یعنیش چی او هیا ببی ولا ماوا شاندکیش گراوا لیرش لسر آستی مرکز و هم هنگی لگل باشور و چن کار و خباته که بری و بردرا اویش کنفرانسا که برفراوان گیشتین او انجاما که گلی کرد به همو پیکاتا کانی و هیچ وقتک لگل او شرانی به همان تو هیزه سیاسی کانی شوا هر
لەگەڵ ئەو شەڕە نیە چونکە هەر کەسێک دەزانی ئەو شەڕە نهامەتی بوو هەم بۆ گەلەکەمان لەگەڵ خۆی دێنێ و هەم دەستکەوتەکان دەخاتە خەتەر و ناهێڵیت ڕێگا لەبەردەم بەدەستهێنانی دەستکەوتی گەورەتر بکرێتەوە. هەموومان دەزانین قازانج یان سوودی هەرە گەورە بۆ کێ دەچێت ئەگەر شەڕەکی نەخواستراو ئەوها لەسەر خاکی کوردستان ڕووبدرایان ئەو ئاڵۆزیە لەسەر خاکی باشووری کوردستان هەبێ و بەردەوامی هەبێ. تەبیعی ئێستا ئەمڕۆ یاریکەرێکی یان لاعیبێکی گەورەمان هەیە لەسەر خاکی کوردستان پلاندا دەڕێژێ و پلانی یەک دو سێ و چواری هەیە، ئەوش دەوڵەتی تورکیایە. تەبیعی ئەو هەموو ئەنجامی ئەو شەڕ و ئاڵۆزیانە یان ئەو ناکوکیانە دەکەوێتە بەرژەوەندی دەوڵەتی تورکیا، پلانەکانی دەوڵەتی تورکیا بەجێ دێنین، چونکە ئێمە هەمومان و تایبەت لە کۆنگرێ نەتەوەی کوردستانەوە لە مێژەوە ئاگاداری یانیش بەڕێگای پەیامەوە بەڕێگای گفتوگۆ ڕاستەوخۆ لەگەڵ هەموو حزب و لایەنە سیاسیەکان باسی ئەوە کراوە کە ئەمڕۆ ئێمە لە مەرحەلەیەکی حساس تێپەڕ دەبین و دەوڵەتی تورکیا بە پلانی فراوانی هەیە لەسەر خاکی کوردستان و لە ناوچەکە بەگشتیەوە و هەموو ڕۆژ دەبینین چۆن هەم لە لیبیا بگرە تا ئەرمەنستانەوە تا ئێستا گەشتوتە منتەقەی پاکستان و هندستان و لەوێەوە پلانی تایبەتی خۆی هەیە. بەڵام پلانی تایبەتی لەسەر گەلی کورد حملەی قڕکردنە، حملەی لەناوبردنە، جودا لە داگیرکردنی خاک ئەو دەیەوێ ئەو گەلە لەسەر ئەو خاکە هەر هەبوونیان بوونیان نەبێ. لەبەر هەندێ بەجددیەتەوە نزیکی ئەو بابەتە بووینەوە و کار و خەباتێکی بەرفراوان کرا و ئێستاش کار و خەباتێکی بەرفراوان دەکرێتن. ئێمە دەبینین هەم لەسەر ئاستی حکوومەتی عێراق و هەم لەسەر ئاستی حکوومەتی هەرێم هەندێک ئیتفاقاتی سری دروست دەبێ و لەگەڵیاندا دەوڵەتی تورکیاش هەیە. ئێستا ئەوە هەمووی خۆی لە خۆیدا وا دەکا کە هەموو لایەنە سیاسیەکان و تایبەت دەسەڵاتداران لە باشووری کوردستان بە شێوەیەکی تر نزیکی ئەو بابەتە ببنەوە. بەڵام ئێمە دەبینین بە پێچەوانەوە دەبینین ڕایەداران یان دەسەڵاتدارانی حکوومەتی باشوور و لە کەسایەتی پارتی دیموکراتی کوردستانەوە لەگەڵ ئەو پلانانە بەشدار دەبن، دەبنە بەشەکی لەو پلانانە و ئەوەش خۆی بەخۆی بخۆی لە خۆیدا. ئەگەر تێبینیتان کردبێ سەبارەت بەو پرسانەی کە ڕوبەڕووی باشووری کوردستان و پارچەکانی تریش بووەتەوە بەتایبەت شنگال بێ و ئەم دۆخەی کە ئێستا لە ئارادایە چەندین جار شاندەکان سەردانی جیاوازیان بۆ لای لایەنەکان ڕێکخراوەکان ئەنجام داوە، هەر یەک لەو سەردانانەدا ئەوە دەردەکەوێت کە هەمووان پشتیوانی دۆزی ڕەوای کوردن، هەمووان دژی شەڕی ناوخۆن، بەڵام تێبینی دەکرێت کە هیچ هەڵوێستێکیان نییە دووبارە بێدەنگی دەنوێن، واتە هەر لە ئاستی خۆیانەوە هەڵوێستیان هەیە. هەمومان دەزانین یعنی لە ئاستی باشووری کوردستان ئەوەی لە دەسەڵاتە دوو حزبی یان سێنە بڵێن، مەسەلەن پارتی دیموکراتی کوردستان پەردەکەیە، یەنەکەیە، گۆرانە. یەنەکە و گۆران لەسەر ئاستێکی کارێکی بەڕێوە دەبن، ئێمە دەبینین کە پەردەکە لەسەر ئاستێکی تر کارێکی تر بەڕێوە دەبە و هەر لە بینی خۆیانیش ناکۆکی هەیە. ئەوە ڕاستییە کە ڕاستییەکی تاریخیە بەڕاستی جێداخە، چونکە حتا لەسەر ئاستی گفتوگۆ لەسەر حکوومەتی عێراقەوە دەبینین بە یەک دەنگەوە ناچنە پێشەوە. لەبەر هەندی ستاتوی هەرێم زۆر لاواز بووە ئێستا و لەبەر مەترسیەکی زۆر زۆر گەورەدایە، یعنی لە جیاتی ئەوەی ئێستا ئەم شەڕ و ئاڵۆزیە بێتە ئاراوە لەگەڵ پەکەکە بەسن بەبەستمان بەسن لایەنی پەدەکەیە، دەبینین دەبێ پێگەی خۆی لەگەڵ حزبەکانی تر هەماهەنگی لەگەڵ حزبەکانی تر بوو بتەوکردنی پێگەی هەرێمی باشووری کوردستان لەسەر ئاستی عێراقدا بەهێزتر بکا. بەڵام بە پێچەوانەوە کار لەبوو ئەو بابەتە ناکرێت، کار لەبوو بەجێهێنانی پلان و داخوازەکانی دەوڵەتی تورکیا دەکرێت. ئەوە خۆی لە خۆیدا مەترسیەکی زۆر گەورەیە و خۆتانیش ئیشارەتتان پێدا، یعنی مەترسی هەم ئەو ستاتوێ هەرێمی باشووری کوردستان دەخاتە مەترسیەوە، چونکە هەر کەسێک پلان و ئامانجی دەوڵەتی تورکیا دەزانێ ئەو بە ئاشکرا پلان و ئامانجەکانی خۆی دەڵێ، هیچ بەش هیچی شاراوە نییە. ئەو دەڵێ هەر بوستەکی زەوی هێزی تورکیا لەسەر بێ ئەو زەویە دەبێتە ئی تورکیا. ئەوە لە ڕاگەیاندنەکان خۆیان ڕادەگەینن، بەڵام بۆچی ڕێگەیان پێدەدرێت کە لە هێزەکی داگیرکەر ئەوەندە بارەگاو، ئەوەندە هێزی سیاسی و هێزی عسکەری و هێزی وخابەراتی هەبێ لەسەر خاکی کوردستان، بەڵام هێزەکی شۆڕشگێر و خۆدان ئیشارەتان بێدا
که خدمتی او گله کرد و دستکوتکانی او گله پاراست و او بروح و بیان و بیان فدایی کرد و با پاراستنی گل و تایبت لباشوری کردستان و همو من شاهدین شنگال چون پارزوانی لخلقه که کریا کرا و حتی لده ایرشکانی داعش دجبه هولیر چون گریلا کانی پکک برخودانی ان کرد بو پاراستنی حرمی باشوری کردستان او خویل خویدا ودک اشاره دک که او کینا روايه براستی روشه کینا روايه لارادايه اتو ريگا بدی به هیچ شرعیتی نیه و براستی او خویل خویدا ودک که ضرره کی گوره به یکتی نتویی یعنی بو کارو خباته که بوی کتی نتویی دکرد بداتن و وابکا که تو پیشوازی لحظه که دا گیر کرد که بلام لهمان که دا رینه دی یعنیش هزه که کردی که رولو و برخودانه که زور گوری دا و بو پاراستنی دستکوتکانی گلی کرد تو وقت دا گیر کرد او هولانه که پده که هیتی بو زیانگیندن با دستکوتکان ای امان جی چیه لوی که دیوید هرش بکات سره و دستکوتانی روش آوای کردستان بتایبتی امش لدوی او دید که مظلوم عبدی پشتیوانی خوی بو گریلاکان در بری واروا ایدانه او هرش کردنی پده که کر بو سر گریلاکان بو چی اونده تند بو بران بر روش آوای کردستانیش ای بکه دلین اجنده و پلانکانی دولتی ترکیه لو مرحله جبه جیده کرد انجی انجام دادرد و هر تصرفك يعني هل سكوتك دكويت خزمتي أو أجندانا يكك لقرنكترين أجندة كاني دولة تركيا وداخوازة كاني وبلانة كاني لناو برديني دسكوتي رجعاوي كردستانا وهمو من بيني من لصالاني را بردو چون هيرشي برفراون وتاروجي أمروش بردواما فأو أجندايا دور مودايا يعني بش جيبجي دكريت او کارانه که دکویته خدمتی او اجنده به همان که در روشی شنگالیش به همان شیوده او بردوامی دیسان او اجنده ها و بشکه ترکیه و داعش هیبو یعنی اوی داعش تواوی نکرد لوکات تدا ایست ترکیه دیوه بشیوه یکی دایرکت یعنی بشیوه یکی راستو خوی جیبه جیبه کرو او اتفاقانه است امرو لسر شنگال دکرین لو چوارچیوه دا جیبه جی دکرین لبرهنده ایمه دلین هر هنگاوه که لدیجی روش آوه لدیجی شنگال لبرانبر هر هیزه کی کردی دا دکوه تا خزمتی او اجندانه و بمعنی او دید که اجنده و پلانکانی دولتی ترکیه کو بماوه یکی بماوه یکی دریجه دارشتو او کاری لسر اکا جیبه جی اکرین بله هفال زینب هم خوش لگل من بمینی چاو لدوستیک دکین تایبت با نارضایتی یکانی هاولاتیان لدجی او هرشانی که پدک دیکات سر دستگوتکانی باشوری کردستان با تایبتی او دانشتوانی بناری قندیل بشکل دیکانی رجعاوی کردستان وار واق گنجان نارضایتی جور بجوریان انجام داوا دولتی ترکیه به براورد برابر دو بونانوی اجاو لحریمی کردستان بردوام لپیلان نگلیستکانی و دیوید با هوی ململانی نیوان هیز زولاین سیاسی کن زیاتر پره به داگیر کاری کنی بداتو با تایبت پدک وک امراز ایگ با گیشتن بخواست کنی بکرده هند. سیاست کنی پدکش روش بروش ایدانه دکریتو لو چوارچه ویش دا دانشتوانی بناری قندیل گرد بونه و پشتگیریان با حلمتکی کجک و کجک در بری. با ازادی عبدالله اوجلان ری بری گلی کردو نگرانشیان نشان دا لوی پدکا کوتوت ناو گمی ترکیه و هولی هلگیر سندنی شرده داد. جختیش دکنوا ازن به هیچ هیزو لینک ندن با دوباره کردنوی شر و مالویرانی. هلویستی خومن رون کنوا به تایبت با ازادی سروگفو که سندین سال با دوزی کرد بدلکی گوری داوه و به ایدولوژی خوی به فکری خوی به رامانی خوی بگو من برگه یکی خستو تا پیشما که ایمه دتوانین به همو هیزی خومن به همو توانای خومن خواندار تیلی بکنین که اویش خاکی خومنه فکری خومنه آزادی خومنه آزادی گلو نشتیمانی خومنه للای کی دیکه شو هر شکی هیزکانی پدکه با سرگری لکانی هپکه لسنوری سمیلکای رو جعوی کردستان للاین خانواده گری لکان و ایدانه کرو رایان گیند اوانی لدجی خوراگری گری لکان دوستنوا خیانت لمگله دکن حتا دواه ناسه من پشتیوانی لخوراگری گری لکان دکن هل بشی کی دیکه نارضایت یکان در ریخ راوی جنانی گنجی تکوشرو کمالی گنجانی ولاد پاریزی کردستان
لشارده چوار قرنه سر به اداره راپرین و شهر سلمانی بگید بونه و رپوان ایدانه سیاستکانی پدکان کردو بانگوازیان لپارتی دیموکراتی کردستان کرد که لحیل خیانت پیت دره و هیلی نتوایی ببنما بگرید. با پی بیرو رای چاودرانی سیاسیش اما مترسیه که گوره و دبیت لینکان اگه در بنو داویدان به خدا گرسندکن. داشلن شری کرد تراجیدیه که اما مترسیانه و هرشکانی پدکه او خباتی لرابردو دا کراوا رشدکد. بای کرد تنها با یکیتی نتوایی دتواند سر بکوید. بله دگرم اولای میوانکم زینب مراد حاصلو که گشتی کنکا. حفظ زینب لچارچوی او نارضایت یعنی که هیا تا چند پیویست هاولاتیان رول یعنی بیت لنمانی ام مترسیانه دا چون که دنگی شقام جیاوستر لحر دنگی که ترو لر هاولای که لین سیاسی کن دیگر نبر. بله دیار دنگی شقام هیا او هر هبوه گلی کرد و تایبت گلی کمان لباشوری کردستان هیچ وقت او ها بیده سالات نماوته و بلام ایمه دبینین لبرانبر او دنگ نارضایتیانا بداخوا هیزکی توقینر هیا دیوه سرکوتی او دنگ آزادانه بکا او دنگانه تنیا داخوازیکانیان اویا که بچن خالکی زور گرنگ کوده بنوا اویش دیانوی جیانه کی آزاد لسر خاکی کردستان یان هبه و بن سیستمه کی دیموکراتی هر وها بخزمت گزاریه کی و بدیهنانی ما فرواکانی گل یعنی او خواسته یان هیا بلام ایمه دبینین بداخوا هم خاک للایان دا گیتاران روش برفراوانتر و زیادتر دا گیرده کره و همیش ازمه یعنیش قیرانی دیموکراتی زکردینی سیستم هیا یعنی سیستمه که دیموکراتی بونی نیا و لهمان که دا خزمت گزاری به هیچ شیوه یکی بو گل نیا او دا هاتانه که لبو هرمی کردستان دی بداخوا گل به هیچ شیوه یکی سودی لیور ناگرید جیانه که با کرامت ناتوانی بسر بباد او هموی دا خوازین لهمان که دا او دست بردن بو چک بو چار سر کردینی کشه ناخوی یکان آنیش کشه کرد با کرد او کارسات کی زور زور گوریا براستی نارضایتی کی زور برفراوانی لیده که ویتاوا لآستی گلاوا لهمو پیکاتکانوا ایم تایبت حتی لکنگری نتوی کردستانوا پیوندی روژانه و سات بسات هیا گل به نارضایتی کی زور زور برفراوانوا نزیکی او روشه دبیت هیچ وقت نایا نوی شرکی ناو خویی جارکی تر لسرخاکی کردستان رو بده چون که هر کسک دزانی نهامتی و مالویرانی بو همو رایک دینه یعنی هیچ مثلا که او دلی وشکو تر لگل خوی دستو تینه یعنی هیچ تک لبر خوی ناهیلی اگر شرکی و بیت آراوا یعنیش برفراوان تر بی چون که لراستی دا استا ورده ورده وواده بینین لهندک شوین خریک آگیری شر حول دندره بندره توا لبرهنده راستا حلوستی گل زور زور گرینگه بردوامیدان با اصرار بون لسر رد کردینی ام روشک لآرادای او روشک دیانوی هرمی کردستان برو آقارکی تر ببردره براستی مترسیه کی زور گوره هیا او مترسیانه لکاتک دین که درفتی زور گوره هیا لبردب گل کمان که دسکوتی گوره تر بدست بینی بلان بداخوا بپلانی دار جراوا دیانوی او دسکوتانه درفت هیا بدست بهین رید بدست دهین رید و لهمان که دا او دسکوتانه که گله کمان بخینی هزاران شهید راسته که باردوخی کردستان نه هموار اما ترسی داره بلام همیشهش لرابردوه هول دره و بای کنگره که نتوایی لسر استی هر چهار پرچه کردستان ببسره و همیشهش پده که یک یک بولوانی که پاشکشی لیکردوه و راتی کردوه تا ایا پیویست نیلم دوخه مترسی داره در دوباره هولک بدره تا بای کنگریک ببستره و اگر پدکش بجدار نبیدی سنگلک لعنی جاواز هی و دتوان رولی کاریگر ببینن بله دیاره هولدان بردوامه لبو یک خستنی دنگی گلی کرد لبو یک ریزی گلی کرد بلام ایمه استل مرحله کی زور حساسین استد بینین اگری شر رودانی شر هيا لبرهنده استخکار و خباتکان هر لچوارچی وی یکی تینه تویه و بلام بور ایگری گرتن لشرکی نوخویی چونکه اگر شرکی نوخویی نخواستره و رو بده ام همو هولانه لناو دچن براستی همو او کارو خباتانه تا استکراوه لناوده چه هیچ لاینه کی لدیجی لاینه کی تر ضرر نکه ایمه دبینین همو لاینه کان لو روشه دا ضرر دکه
وک آماجمان پیدا هر خویل خویدا ام روشکه لباشور کردستان هيا او هولدان بو برفراوان کردنی شرینا خوی خویل خویدا ضربتی زور زور گوریا بو خباتی یکتی نتوی لبرهند کنگری نتوی کردستان لیکمین روجی د سپیکردنی آلوزی کانوا بد جدی و نزیکی او بابته بو کارو خباتی برفراوان کراو ول استادش پلان بو کارو خباتی برفراوان ترایا که بتوان ری هونگا و کی لبرانبر ام هولانا او پلانانا بو لك دابش كردني حزب لاين السياسي كان لوزياتر إشارات مبيدة كشيء كيزور دورة لباشوري كردستان هي نن تنيا لبيني بارتي ديمقراطي كردستان لبرامبر قريلا كاني فك كأمة دبينين حزبنا وحزب لاين السياسي كان باشور خدي باشور ناكوكي وعلوزي برفراوان هي يكدنجينيا سرشاني خلق لاين السياسي كان واروها كنكتشي لم دوخي استادا بله کنه که دیاره با پی پلان و کارو خباتی خویی دارشته و اصلا بو پرپیدان بو دیالوگی نو خویی او دیالوگه نبو تنیان بو او روشکه ایست با شوری کردستان تیه بو همیشهی بو آینده که بو آشتیه که ماینده بو گلکمان که بتوانه با آرامی و با تبایی لسر خاکی کردستان جیان بکا و به هیچ تهدیده که روشکه شرکی نو خویی رو بدا لسر او اساسانه کارو خباتی برفراوان بریوده چه و لهمان که دائما بانگمان اویه لهمو لاینه سیاسی کانه و بهستی به فرسیاریتی بهستی نتوییه و نزیکی امبابتانه بن چون که امرو ایمه لسر محکین او روشه است کردستان تیدا تر درباز دبه یعنی ده گزره روشه که زور زور هستیاره لاستی نوچکیش زور زور هستیاره و لاستی جیهانیش هستیاری هیه براستی زور کس هیه لاستی جیهانه و زور حساب لبو او روشه است لکردستان ده گزره دیان درباز دبه حسابی بوده که فلبرهنده ایما بانگمان اویه هر کسا که هست روحه که بس بر پرسیاریتیه و بر روحی نتویه و نزیکی او روشه بن هم لآستی لاینه سیاسی کانه و کومالگای مدنیه و ریخ راوه کان و لآستی کسایتی کانه و تایبت لآستی جنانه ویش ایما بانگه که تایبت من هیه که جنانیش با ارکو بر پرسیاریتی خویان لبران بر او روشه هستن دیاره و کنگری نتویی کردستان پلانی تایبت هیه بو کارو برو پیش بردینی کارو خباتک لمجوره و رولی جن لبو بدسینانیان دابین کردینی آشتیه که ماینده بو کردستان بو مسوگر کردینی آینده که باش بو گلکمان اما وک جنان دبی رولا که پیشنگ من هبی لبرهندی بانگی که تایبت منیش بو جنانی هرچوار بشی کردستان هی و لهمو پیکاتکانی لبو همو پیکاتکانی کردستان که هرکس با ارکو رولو مسیونی خوی حل بستید بو چاره سر کردینی او آلو زیانه و بو درباز بون لو قیرانه و لو مترسیانه که روبروی گلکمان بو توا بله حوال زینب مراد حوصرو کی گشتی کنه که زور سپاس بوی که لگل من بوی سپاس بوش رو وکنتن سپاس بو ایویش سپاس بله تایبت بوی که پدیک دیسان هر سیاست کانی بردوامی هیا و لا هر جاری ولا شوینک بردوامی با سیاست کانی دادات و دیویت خزمت با دولتی ترکیه بکد با تایبتی اوی که سیاستی لسر شنگل او رکوتنی که لنیوان بغدا و حریم کردستان با تایبت هولی را درست بو لسر اوی که اداری خوبر و بری شنگل بکوی تجر دستی عراق بردوامی هیا ولو چوارچی وجدا نارضایت یکانی گل درجه هیا و شنگل یکان لسر شقا منو دجی او ریکوتنن هاولاتیانی شنگال لدجی ریکوتنی پدکو بغدا بمبستی پشتیوانی بو آسایشی ازید خان به همو شیوازکان خوانداری لآسایشو هیزکانی خو پارستنیاندکن ایک اگلو شیوازانش چالاکی حلدانی چادره لبردم آسایشی ازید خان چالاکی چادری بر خودانکی خلکی شنگال بدروشمی ایما همو من آسایشین بره وده چید خلق لشارو شارو چکو گندکان شنگالوا روژانا سردانی چادری بر خودانا کدکن. چالکوانا اشگرکان لجر چادر کده بشو بروش لدوری آگریگ دا لاشگری دان. سردانی خلقی نوچکش بولای چالکوانا اشگریکان بردوامی هیو لروژی شانزه امین دایا. لو چوارچیوی دا اندامی که انجمنی گلی شنگال رای گیاند. برزانی و داعش بونه یکی که فرمانیان بسر شنگل دهینا استاش هرشه دکن
بۆیە پێویستە ئێزیدیەکان دەست لەبەر خۆدان هەڵنەگرن. جنۆسایتە چنگالێ چێ بوو. ئیرۆ خۆسەری مەز بێ، ئیرۆ گەلەک بسەری مەهات بێژن هەفتی و سێ فەرمان بەسب هەزارە فەرمانە سەرمللەتی ئێزیدی هاتینە حاجی گاوی تشتەکە شنگارە چێ ببە پیلانێ دژمنە سەرسەری مەزابن و مەسحوز بەرزانیجی هەواڵێ ترکە دنیا هەمووزانە هەرۆ دەستێ ویل دەستێ ترکادەیە دەستێ ویل دەستێ هەلدۆغاندەیە و هەرۆ سەر هێزێن مە پیلانە چێتکە و هەرۆ تەیارە ئاخا عراقی دەل مەدن زاروکێ مەدن شەربانێ مەدن العقيت و پیلوانی مدن بدن گدوینن و پیلانا قریج سر مچید کن چما زانن فکر خطی سری مادا هم نه ازدیه برینا حق المجنا مایا الخورتا کی ما ازدیه مایا ام افسر جی کبن و ام تجارا پیلانی وان افسر نا کبن ام افسر کبن کال سسی ماش ده هزار و چارده شرطا ها بود حکومتا عراقی ها بود دوانزه هزار پیل مرگی بردانی البرده بود چما ام نپاراستن هاکە ئیرۆژی هاتن مانا پارێزن ئیرۆ زارۆکێ مە پشتەوانێ مانە کنێ خدر ئەندامی ئەنجومەنی گەلی سەردەشتی شنگال لەسەر هەڕەشەکانی مەسرور بارزانی سەرۆگۆزیرانی هەرێمی کوردستان دژی شنگال دەژڵێت هیچ کەسێک وەک ڕێبەر ئاپۆ نرخی بە کۆمەلگای ئێزدی نەداوە لەسایی هێزری ڕێبەر ئاپۆ چیتر کەس ناتوانێت ژنانی ئێزدی لە بازاری پیاوانی دەسەڵاتداردا بفرۆشێت تاوەکو ئێستا خەڵکی شنگال بە ئەنجامدانی چەندین چالاکی داوای خۆیان بۆ خۆبەڕێوەبەری شنگال و قبوڵکردنی ئێرادەی ئێزیدیان پێشکەشی حکومەتی عێراق کردووە بەڵام تاوەکو ئێستا بەرپرسان و حکومەتی عێراق وەڵامێکی پێویستیان بۆ ئەو داوایانە نەداوەتەوە سەنگەرێ شەرشانشینە سەلیقە و سەما شەبێوی تۆل هەندانە پەرداخەکی تژیقی بەڵێ ناڕەزایەتی خۆپیشاندانەکان لە باشووری کوردستان ماوەی دوو هەفتە بەردەوامی هەبوو لە چەند ڕۆژی ڕابردوودا خەڵک لە دژی گەندەڵیەکانی حکوومەت بێکاری نەبوونی موچە ڕژانە سەر شەقامەکان ئەو ناڕەزایەتیانە تا چەند ڕۆژێک درێژەی هەبوو و هەر بەو بۆنەی ئەو ناڕەزایەتیانەوە هێرشی هێزە ئەمنیەکان چەندین شەهید و بریندار هەبوو حکوومەتی هەرێمی کوردستان ناڕەزایەتیەکانی کپ کردەوە بەڵام تا ئێستاش لەگەڵ بەغدا هیچ ڕێککەوتنێکی ئەنجام نەداوە بۆیە دۆخی هاوڵاتیان هەر بەو شێوەیە بەردەوامی هەیە لە ڕوویخراپیەوە وەی لە دووی ئەم مانگە لە بەشێک لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان خۆپیشاندانی سەرتاسەری دەستی پێکرد لە دژی پێنەدانی موچە و گەندەڵیەکانی حکوومەتی هەرێمی کوردستان هاوڵاتیانیش بۆ بەدیهێنانی خواستەکانیان لە بەشێک لە شار و شارۆچکەکان بە شەو و ڕۆژ لەسەر شەقامدا بوون هاوڵاتیانی ناڕازی لە درێژەی ناڕەزایەتیەکانیان تووڕەتر لە ساڵان و جارانی ڕابردوو بە قوربانیکردنی ژیانیان دەستیان بە ناڕەزایەتی کردو لەبەرامبەر ئەو ناڕەزایەتیانەش لەلایەن هێزە ئەمنیەکانەوە بە هێز و لێدان و کوشتن وەڵامدرانەوە بەهۆی نائومێدبوونیان لەو شێوازە حوکمڕانیە بە شێوەیەکی تند هەڵوێستیان نیشاندا بەجۆرێک کە تەنیا بە شەقامەوە نەوەستان و چەندین ناوەند و بارەگای حزبیان لەناو برد وەک نیشانەیەک بەرامبەر بەدەسەڵات کە سەرچاوەی کێشەکان و بەردەوامی قەیرانەکان بۆ ئەو سیستەمی حزبایەتیە دەگەڕێتەوە نزیکەی دوو هەفتە ناڕەزایەتیەکان درێژەی کێشا کە ئەگەرچی نەیتوانی ئامانجی خۆی بپێکێت بەڵام پەیامی پەسەند نەکردنی ئەو نادادپەروەریانیان دا بەگوێی بەرپرسانی وڵات و ئەوەیان دووپات کردەوە کە ئەگەرچی هەوڵی کپکردنی دەنگیان بدرێت بەڵام دیسان هەر سوور دەبن لەسەر داخوازیەکانیان و کوشتن و گرتن و ڕێگری کردنیان نابێتە ئاستەنگی بۆیان لەسەرۆبەندی ناڕەزایەتیەکانی چەندین هاوڵاتی بە تەقی هێزە ئەمنیەکان شەهید و بریندار بوون و هاوکات بە دەیانی دیکەش دەستگیر کران دەسەڵات بە زەبری هێز و داخستنی بەشێک لە ڕاگەیانەکان و تەنانەت ڕێگری کردن لە ڕۆژنامەنووسان و ئاژانس و کەناڵەکان بۆ ڕۆماڵ توانی ئەو بارودۆخە تا ڕادەیەک ئاسایی بکاتەوە ناڕەزایەتیەکان وەستاون و حکوومەتی هەرێمی کوردستانیش بەردەوام لە ڕێگەی شاندەکانیەوە بۆ چارەسەرکردنی خێرانەکان لە هەوڵی دانوستان و ڕێککەوتنە لەگەڵ بەغدان هەردەچێت ئەو دانیشتنانە شتێکی ئەوتۆی لێبەرهەم نایێت ئەم کابینەی حکوومەتی هەرێمی کوردستانیش لە ئەمساڵدا تەنها پێنج موچەی بە لێبڕینەوە دابەش کردووە و ئەمەش کاریگەری کردووەتە سەر باروگوزەرانی هاوڵاتیان لەو چوارچێوەیشدا لە شاری سلێمانی سەد پارێزەری یادداشتێکی ناڕەزایەتیان لەبارەی مامەڵەی هێزە ئەمنیەکان و دەستگیرکردنی خۆپیشاندەرانەوە بڵاوکردەوە و تێیدا داوای ڕاگرتنی ڕەشبگیری و ئازادکردنی خۆپیشاندەرانی کورد دەستگیرکراو کرا
خوبشاندان کانیش لکاتک دای کتوایی باشوری کردستان لهمان قناغ دای و هل قیدانی آبوری و بیموچه و خزمت گزاری سرطایی کنه و تفروشتنی بشکل خاککی للاین ده صلات دارانی هرمه و بدولتی ترکیه. بلام هشتا بیدنگی بالی کشاو بسر کمالگای هرم دو نارضایتی فراوانی جمعاری لسر تاسری هرمی کردستان نبین رید. جواز لا ام گرفتانه به تایبتی جنانیش لحریمی کردستان دا به دست چندین کشوا دنالین و حوصرگیری پیش وقتا یان بشودانی مندال لطمانی که کم دا لطمانی که بچوک دا بوتا گرفتی که هره گورا به تایبت اوی که ریجه زیاد بونی حوصرگیری پیش وقتا لباشوری کردستان روی لزیاد بون کردوا و به پی آماری رخ راوکانی یونسف لسا 28 دا که ریجه حوصرگیری پیش وقتا لا عراق دا انجام دا دریتو بردوامیش یه و ام کشانه تا دید قلتر دا بیتوا. حوصرگیری پیش وقتا لبشک لولاتانی جیهان دور لبنمکانی ما فی مروو و بنمه یسایی انجام دا درید. ام کارش جگلوی پیشل کردنی ما فکانی تاکل لین او کسانی که رگه بمکار دادن. هوکاری کشه با سرحلدانی کشه کمالایتی و خیزانی کنو حلوشان نویان که کاریگری دور موده بجیده هیلد. هرچند تا استا اماره کی فرمی لبردستانی او امارن شی کل لین رخ راوکان و دخرین رو تایبتن بناوچه کو اماری گشتینین بلان بگوری و تی پارزران و رخ راوکان جنان لحریم کردستان هاو سرگیری پیش وقت روی لحل کشان کردو و بیک اک لحو کار سرک یکانی جیابونه و لیک حلوشانوی خیزانکان دادن رید. لروی یاسایی و بپی یاسای جمار هشتی سال 2011 برنگار بونوی تون تیجی دش بجنان کسی تمن 15 سال بر زمندی که سوکاری دتواند حوصرگیری انجام بداد. هر وحا حوصرگیری لدروی دادگا کنو لخوار تمنی 15 سالو انجام دادرید. امش بهوی اوی للاین دادگا کنو بکمی حولی جدید راو بارگری کردن لسزادانی او کسانی که او کارانه دکن. کمی هوشیاری کاملگ درباره زیانکانی حوصرگیری پیش وقتو نبونی دا حتی که سربخو بشکی دیکن لو کشانه. هر و حبر دوامی تون تیجه کن لناو خیزانه کن. به طیبتی برانبر بجنن. حکرن با اوی ککچن لطمانی که منالی دا پناه ببنه بر حوصرگیری. زور بجنن اما برگی که باش دزنن با بدستنانی ازادی و خوشبختی خوین کل راستی در رگی که حالایا. حکری که دیکه دگره تاو با کلتور و دابونری تو لگدانوی شیاوی تمنی حوصرگیری جنن لروی این و رگ پیدراوا. که جنان لدوی بالغ بون و پیگیشتنی جسته و دست پیکردنی سوری منگانه و ببی خواستی خواینده توان بشو بدرین. امش لکاتیک دایی که هاو سرگیری پیش وقتا لروی جسته و درونی و زیانی که زور بطاک دگینید. لگل اوی هاو سرگیری پیش وقتا مترسی تیگدانی شیرازی کاملایتی لیده کرد. بلام ده سالات و لینی پیوندی دارکن تا استا کاری جدیان نکرد و بونه هشتنی او کشانو تا دیت ام کشانه روی لپرسن نو خریک لحالت او دبن بدیار دا. جی اماجه لباشوری کردستان دا زیاد لدو سو پنجار رخراوی جنان بونیان هیو لو جمعریش نزیکی صدو سی رخراویان برسمی للاین حکومتی هرمه و ناس راون. هاو کاری دکرین بلام وک پیویست نه انتوانی و کار لسر او بنامای و کیش و گیرو گرفته کن بکن. با تایبت کار کردن با بنابر کردنی دیار دی هاو سرگیری پیش وقتا. به شکل جنانی گرمیان توانی ویانا روزنامه دب مزرینن بناوی روزنامه نوجین که چند ساله که کار دکاتو و تایبت لسر پرسکانی جنان بابتکانی بلاو دکاتو. او روزنامه توانی ویتی لو رگه و خزمت به جنانی گرمیان کاد وار و اگر چی تا ماوی کلمو پیش تنها بو نوچه گرمیان بو بلام استا توانی ویتی به تناو تواوی باشوری کردستان دا بلاو بیتو. ال سالی 2016 یکم جمعی نوجین درچول مانگیده تا وقتا بر دوامه تقریباً بونزی که 4 ساله بود. یکم روزنامه کتایبد به وجنان ول سنوره که کار کن نوجینه. هوکاری در کردنی ام روزنامهش با اگر تو که فراغ که بو با کار کردن لسر پرسکانی جنان با وردی و با قلی بتتناو پرسی جنو کشکان و سرکوت نکانیان باز بکد. ام روشنامهش پروژه که رادوی دنگه به هاوکاری رخراوی اندی امریکی که
پالپشتی ام روزنامه لروی مادی و دامیه کات لیسته لانوژین چند جن بشداره؟ چند جن کارکا؟ چند روزنامه نوسیتیه؟ جماره که گران کاری بسرایت و گوتم اوستافه که پیشتر هبون استا یک دوانک من مایونه توا هر یک و روشتو بلای کارکی دی که جیانی خوی و لگل اوشای ما هر بردوامین سالانه خولی تایبت من هی با روزنامه که خولی روزناموانی چانی دی کمان بودید همانا با ماوی چند منگی که دستی با کار کردو همانا ماوی ساله که حتو تنیو بارکه بای جمارکه گرانکاری بسراهید بلام همو جارک نبوه لپانزه افراد کم تر بید او کشانشی که خوی زیادتر تاو کوستا که هر بچق بستوی ماوی تاو ام جیا کاری رگزی زور زوره یعنی ببردوامی ایم ایشی لسرکه این پروسی حوصلگیری پیش وقتا و لگل اوش که شی خیزانی به طیبت خیانت کردن لبنیوان جنو مرد لگل اوش دا او منالانی که لنیوینی خیزانه کن هلوشین و حکاره کن که بدوی اروین اگارین لدادگا کن امانه حکارین یعنی زورترین کشه هبن لیستا امه و به طیبتیش ام دو خدارهی که حتی پیشوی که هی تر بولو حکارانی که وای کر کشه خیزانه کن زیادتر بید بای زور بی زوری لیستا ابستری تو با کاری روزنامه نویسی من دیاری کراونیه که لسرش بابت کار کنم. بالام بگشتی نوشیم پیوندی با جنانه و هی پیوندی با کیسی جنانه و هی. اما زیادتر کار که لسر کیسی جنان لسر کیشکانی آنها بی. یا خود لسر او وکو پال نریک با جنان. یا خود او آخرین رو که جنان تو آنیوانه لماوی لسنوری گرمیانه. چه دستکوتی که آنها بی خریکی کاری خویم بن بوجور. اما همومان یک امروز نامه من بودی تو همومان اخوین و کارمند کامن دست خوشیان لیکن کاریگری که اوی براستی زور دل خوش مکاکات یک ابینم کسی یعنی جماره لدو جماره جماره او جنانه زیاده کن که کار اکن لسر پی خویان وستن روزنامه که گرینگی زور اداب و کسانی که هولدن ایش اکن و گرینگی بلانی کمالاتی جنان ادا ما بس ملکار کردن که او بو که گرینگی که زور بلانی آبوری ادریت و لانی کمالاتی کش با همان شیو اخری تا پیش چاو اما پیشتر که نوشین سرطا که بلاو بویا و تنها نوچه بوا تلو کالی تنها پرسی جنانی گرمیانی اگواستا و وینای او روداوانه کر کلی را بون لمو دوا که اما کردستانیا و تا کشگیری بو مشتی که زور تای بتا بتوانم ارکا که زور قرستری شبه بتای بتی پرسی جن لیر املانی کمالایتی من هایی که باردوخی جنان لیر لباردوخی که سخت های رنگ لحندی رو برو پیشتونی ها ببه بلان بشوی که گشتی پرسی جن تاوکو استاوکوی که کلو پرس گرنگانه که پیوست کال رو میدیا و کاری لسر بکره رنگ میدیایی تر کاری لسر پرسی جن کرده به بلان بو شوی نبو که میدیایی که دوزگاه که تایبت ها به بوی که خم و پیشکوتونی جنانش دوباره یعنی هر دوله اینه که بگوازه تو وی نایب که بله سپاس بو هاو کرم اوان نادر با او راپورتا ورواز سپاس بوی وکتا استا بینر من بون هر شاد بن تا برنامه کی دیکن